بخێمە سەر چاوم. من وەک کاسبکار عومەر عەنەبی خەریکی ئەم کار و کەسابەتەم. خەریکمەوە 32 33 ساڵەکە لەم بازاڕە. من وەک کاسبکارێ هەموو کات پشتیوانی ماف و داخوازیەکانی مامۆستایان ئەکەم و فەرمانبەران و خۆشم. چون ئینسان ئەگەر ویژدانی هەبێ، زەمیر هەیبێ، موسڵمان بێ، ئەوێ زوڵم و زۆر قبوڵ نەکا. یا ئەوەی قبوڵی کرد مەعنای تەواو هیچ. ڕێگەم دانێم لێرە خۆم تێم. هەموو کات لەسەر ناحەقی یا هاتمە دەم و لافی تێ نووسم و ناحەقی قبوڵ ناکەم و تەحەمولم نییە. چون زوڵم و زۆرەکەی بینی یعنی ویژدان قبوڵ ناکەم. ئەوانیشە لە هەندەران کە پشتیوانی ماف و داخوازیەکانی مامۆستایان دەکەن. سڵاو لە قارەمانیتان. من هەموو کات پشتیوانی مامۆستایان ئەکەم بە ماف و داخوازیەکانی خۆیان. ئینجا نەخۆشم. مامۆستا نەبێ ئێمە حەجین. کوێر و عەوامین. کوێر و عەوامین. ئارە وەڵا تا خوێنش لەگەڵ خوێن مامۆستایان نایە. ئارە وەڵای تا مردن لەگەڵ مامۆستایانە. مامۆستایان چین؟ مامۆستایان دای ماف و داخوازی خۆیان ئەکەن. وەڵا گوێران ناکەن کاکە. باش ئاژاوە ناکەن. دای ماف و داخوازیەکانی خۆیان ئەکەن. چیان هەیە لە حکومەت؟ حکومەتێک کەڕ و کاس بێ ئاستی زان و زانیاری تر بە تەمای چیت؟ بای بای. میللەت ڕقی لێتانە. پێڕێکی هەرزە و نەزان. بڕوخێ دز شەریکە دز.